سلامتان لێ بە بینەرانی خۆشەویست. حاڵەتێکی ئێمە ڕۆژانە بەرکەوتنمان هەیە لەگەڵ دایک و باوکانەوەی بینین، ئەوەی کە دایکەکە یا باوکەکە یاخود هەردووچان ئەڵێن ئێمە ئەم مناڵە زیاد لە 4-5 دکتۆرمان کردووە، چەندین پشکنینمان بۆ کردووە، بەڵام هەروەک خۆیەتی مەبەستیان ئەوەیە کە کێش و باڵای زیاد ناکا بە جۆرەی پێویست یاخود وەکو هاوڕەکانی جا ئەمە ئەچەکە لەو شتانەی کە هەموو کات دایک و باوک تووشی ڕاڕای و دوو دڵیەکە ویان لێەکە بە دوای پشکنینی زیاترا بگەڕێن، دکتۆری زیاتر بدۆزنەوە لەم بۆ ئەو لەو بۆ ئەو بەردەوام بە دوای ئەوە یاگەڕێن کە چارە سەرێک دۆزنەوە بۆ سوچی و وردی لەوی و کەم کێشی و کەمی باڵای مناڵەکەیان. جا منە مەوێ دەرێ ئەوەتان پێ بڵێم کە ئایا چ مناڵێک بە وردی پێویستی بەو هەموو پشکنینە هەیە، کێش تەنها پێویستی بە چاودێری هەیە. ئێوە بیرتان نەچێت کە ئێمە باسی گەشەی مناڵەکەین، ئێمە مەبەستمانە کە ئەو مناڵە لەژێر چاودێریابێ، گرنگترین شت لە گەشەی مناڵە بریتیە لە چاودێریکردنی. چۆن چاودێری گەشەی ئەم مناڵانە بکەین لە ڕووی باڵاوە. ئەگەر ئێستا باڵیان بپێوین بە نمونە میلی فەرمەوەرە ئێرە بەزە بە پێڵاوەکاندا بنین، باڵای ئەپێوین بزانین چەندە، و دوای ئەوەی کە ئێستا باڵامان پێوە لە نێوان 4-6 مانگی تر، کە باشترە 6 مانگ بێ بە جۆرەی تەمەنی ئەم کە وا نزیکەی 9 ساڵە، فەرموو وەرە هێرە تۆ تەمەنە چەندە میلی؟ 9 ساڵ. چەندی چەندە دایک بوویە زانیت؟ لە 28/2013. 28/2013 کەوابێ ئەم ساڵ وردەوردن و ساڵ تەواوەکەی وایە؟ باش، بە پێی پێوانەکەی ئێمە بێ 126 سانتیمە میلیا، وا نزیکەی 9 ساڵ تەواوەکە و ئەوەندەی نەماوە. ئەم پێوانە کەمە یا زۆرە ئەمان بەجێ هێڵین بە پێی تەمەنەکە و بەو ڕێژەی کە دانراوە، ئەشێ لە ئاستی نۆرمەڵ بێ، بەڵام ڕەنگە چەندین مناڵ هەبێ لەم بەرزتر بن و بەشێکی زۆری مناڵیش لەم بەرزتر بن، ئێمە ئەوە گرفتەکەمان نییە. گرفتەکە لێرە کە لە بۆ دایک و باوک دروستە بێ ئەوەیە کە پێیان بچووکە و ئەیانەوە بە چەند مانگێک ئەمە تاویز بیرێتەوە، نەخێر ئەم شتە ڕوو نایێت کە ئێستا باڵایمان پێواوە پێویستەکە دوای 4 مانگ، ئەم باڵایمان ڕیکۆرد کردووە ئێستا بگومان، دوای 4 مانگ باڵا کەینەوە، بزانین چەند زیادی کردووە. خۆ گەر ئەم باڵایە لە زیادکردنا بێ و چەند سانتیمێک باشتر بێ، بە نمونە لەم 4 مانگایە 2 سانتیمیتر زیاد بکات لە باڵای، ئەمە حاڵەتێکی زۆر دڵخۆشکەرەیە. بەڵام ئەگەر تۆ داتای مناڵەکەت پێشتر پێ نەماوە، چەندین پزیشکت کردووە و نازانی کە بەر لە 4 مانگ، بەر لە 6 مانگ، بەر لە ساڵێک باڵای مناڵەکەت چەند بووە، ئێستا کە پزیشکی داهاتوو یا پزیشکێکی تری بینێتەوە و داتاکانی لانیە، ئەو کوانە سفرەوە دەست پێ بکەیت. کەوابێ ئێوە لە کاتی چوونتان بۆ لای پزیشکی مناڵان داتاکان لای خۆتان بنووسن، مناڵەکەت کەی بینراوە، کێشی چەند بووە، باڵای چەند بووە. بۆچی؟ بۆ ئەوەی کە لە کاتی بینینەوەیە هەست بە جیاوازیەکە بکرێ. بە نمونە ئێستا مەستی فەرمۆ پێڵاوەکاندا بنێین بێ زەحمەت، یارمەتیت دەم؟ با یارمەتیت بم. ئۆکەی، ئافەرین. ئەماش منجا فەرموەرە ئێرە فەرموو بچۆرە سەر ترازوەکە. باش، مەستی 4 ساڵی تەواو کردووە بە نزیکەی کێشی 13 کیلۆیە. ئەمە کێشێکی کەمە بۆ ئەم مناڵە، بەڵام پێش 6 مانگ کێشی مناڵە چەند بووە؟ ساڵی ڕابردوو چەند بووە؟ ئەوە ئازانین؟ ئەگەر ئەوە ئازانین ئەتوانین بڕیاردەین لەسەر ئەوەی کە کێشی بەرەو پێشچوونی هەبووە یاخود نا. بەڵام ئەگەر هەر ئێستا ڕاستەوخۆ بەراوردیکەین بە مناڵێکی هاوتەمەنی خۆی، باکی دی مناڵێک لە 4 ساڵیە ڕەنگە 16 کیلۆ بەرەو ژووریش بێت، کەواتە 15/70 لە تەمەنی 4 ساڵیە، کێشێکی زۆر باش و نمونەییە، بەڵام کێشی ئەم کەمە. جا گرفتەکە بێگومان لە کێشەکە شاهەرەوەیە کە پێشتر نەزانراوە چەندە، لەبەرەوە لە مەولا کە کێشی ئەم مناڵەکەین لای خۆمان ڕیکۆرد دەکەین، لە 6 مانگی داهاتوە کێشەکە ئەکەینەوە، ئەبێ زیاد بکە،
لە ساڵی شتراییکینەوە بێ زیاد بکە. ئەگەر زیادی نەکرد لە کێشە، ئەگەر لە باڵایە خاویەک لە زیاد بوونا هەبوو، ئەمە پێمانەڵێ کە پێویست بە پشکنین و بە دووادا چوونەکات. ئەمە خاڵە هەرە گرنگەکەی کە من ئەمە پێتانی بڵێم لە گەشەی مناڵە. گەشە بریتە لە چاودێری نەک ئەوەی کە یەکسەر بتەوێ ئەم مناڵە بەراوردکەی بە هاوتەمەنی خۆی، چکە ئەشێ ئەم مناڵە کە ئەوها کێشی کەمە ساغ بێت و هیچ نەخۆشێکی نەبێ. ئەشێ کێشیشی ئاسایی بێ، بەڵام گرفتێکی هەبێ کەوا بوو کەمی کێش یاخود کەمی باڵا بە شێوەیەکی گشتی دەلالەتە لەوەی ئەم مناڵە هیچ نەخۆشێکی نییە. خۆ ئەگەر کێشەکە لە زیادبوون وەستا جووڵەی تیانەما باڵاکەی لە ساڵەکە کەمتر لە 5 سانتیم زیادی کرد بە تایبەت لە 5 ساڵ و بەرەو ژوور، ئەمەیان گرنگی خۆی هەیە و پێویستەکە بە دووادەچوونی پێ بکرێت. اونجا زۆر جار باسی ئەوە ئەکرێ ئەم مناڵە کەمەخوات. باش، ئەم مناڵە کەمەخوات و کێشی کەمە چی بکەین ئێستا؟ هەندێک پشکنینی پێویست هەیە بۆ یەکەین لە ڕووی کەم خوێنی و کەمی ئاسن و ڤیتامین و ئەم شتان. ئەگەر ئەم مناڵە کێشیشی کەم بێت، بەلای دایک و باوکیشەوە کەمیش بخوات، بەڵام پشکنینەکانی نۆرمەڵ بێ، کەواتە بەشی پێویستی جسمی خۆی خواردنی خواردووە. ئێتە تۆ پێویست ناکە بە دوای ئەوە بگەڕی دەرمانێک بدۆزیتەوە بۆهی کە ئارەزووی خواردنی مناڵەکە زیاد بکەین. چکە گەر ئارەزووی خواردنی مناڵەکەشە زیاد کرد، بۆ ماوەیەکی کاتیە بیرت نەچێ، مانگیەکە دوان و سیان لەوە تێ ناپەڕێ، کاتێ دەرمانەکە وەستێنی یاخود کاتێ لاشەی لەگەڵ دەرمانەکە ڕایەت، وای لێەکە کە ئیتر کاریگەری نەمێنێ ئەو دەرمانە و خواردنەکە دەچێتەوە سەر ئەو بارە ئاساییی خۆی کە لای دایک و باوک ئاسایی نییە. لەبەرەوە من دووبارەیەکەمەوە مناڵ بۆ هەر تەمەنێک بێ، هەر کێشێک بێ، هەر باڵایەک بێ، تەنها و تەنها ئەوەی کە گرنگە بەلای منەوە و بەلای پزیشکی مناڵانەوە چاودێری مناڵەکەیە. ئەگەر مناڵەکەت کێشی کەمەوە پشکنینەکانی باشە لێی گەڕێ، بەڵام چاودێری بکە. ئەگەر مناڵەکەت باڵای کەمەوە پشکنینەکانی باشە و پزیشک دڵنیایی داویتە تێ، پشتگوێی مەخە، چاودێری بکە، بەڵام پێویست بە دوو دڵی و بەراڕای و بە چەندین بینینەوەی دکتۆر ناکات. بڵێ ئەمە لەم دوو سێ مانگایە چوار دکتۆرم پێکردەوە، بێگومان نەک چوار دکتۆر، چواردە دکتۆریش بن لە دوو سێ مانگا ناتوانن کاریگەریەکی ئەوەندە زیاد و زۆریان هەبێ کە بە تەواوی کێش و باڵای مناڵەکە فەرق بکە. بەڵام ئەگەر مناڵەکە هەستمان کرد زۆر وردە، ئەشێ لە سەرەتای بینینەوە هەندێک پشکنین بکرێ. ئێمە بیرمان نەچێ هەندێ جار کەم خوێنیە، کەمی ڤیتامیناتە، لاوازی غدەی دەرەقیە و کەم کارکردنیەتی، کەمی هۆرمۆنی گەشەیە و چەندین نەخۆشی درێژخایەنیش کە ئەگەر لە مناڵەکە هەستی پێ نەکرابێ، نەزانرابێ، ئەگەر مناڵەکە گەدەی باش نەبێ، هەرسی باش نەبێ، ڕیخۆڵی باش نەبێ، ئەمانە خۆی بە خۆی هەمووی کاریگەری هەیە لەسەر گەشەی مناڵەکەت و لەسەر ئەوەی کە باش زیاد نەکات یاخود باڵای زیاد نەکات. لەبەر ئەوە قسەکەم ئەوەیە مناڵ پێویستە لە ژێر چاودێریە بێت، بەڵام کە لە ژێر چاودێری دکتۆرا بوو، تکایە دوودڵ مەبن و پێویست بە هیچ دوودڵیەک ناکە. ئەوەی گرنگە بۆ ئێوە تەنها لە تەندروستی مناڵەکەتان دڵنیا بن، کە لە تەندروستی دڵنیا بوون پشکنین و بینینەوە چوار بۆ شەش مانگ جارێک هیچی تری ناوێ. من ئومێد دەکەم مناڵی هەموو لایەکتان سەلامت بێ و سپاس بۆ ئەمانیش کە ئەمڕۆ لەگەڵم بوون و هیلاکم کردن. خواتان.